لەنگ یەکدا بەرەستەی کەمکردنەوە و چارەسەرکردنی گرفتی کەماوی لە چەمچەماڵ قۆناغی یەکەمی پرۆژەی پاڵاوتنی ئاوی خواردنەوە بۆ چەمچەماڵ لە ناوچەیەکانی شەیتان کرایەوە. لە چارچێوی پرۆژەی یان بودجێ پترۆدۆلار لە سەرداهاتی سامانی سروشتی خەزاکەی خۆمان لەسەر فەرمانی بەڕێز جێگری سەرۆکی حکومەت بە گوشمەی 116,000 دۆلار ئەم یەکەی پاڵاوتنێکی ئێستا لە پشتنەوەی ئەمڕۆ کردمانەوە جێبەجێ کرا لەسەر ئەو ئاوەی کە گروپی کۆمپانیەکانی خەوان بە سوپاسەوە کە سەر ڕای ئەوەی کە ئێمە حکومەتش پرۆژەی یان بودجێ بۆ تەرخانکردین ئەوان لە تەکمیلی و پرۆژەیە بە بڕی 10 ملیۆن دینار هاوکارمان بۆ ئەوەی ئەو تەکمیلەی تەواو بکەین. ئەمڕۆ ئێستاەوە 15 ڕۆژە بە مەرحەلەی تێسینگ ئاوەچێ بۆ شۆڕش ئەتوانیومانە لە شۆڕش و بەتایبەت لە قادرکەرێمەکان کە 15 ڕۆژ دارێک ئاو ئەدرا با وڵاتیان ئێستا سەقفەکەی دابەزێنن بۆ 5 ڕۆژ دارێک و بیرشت من نەچێ ڕەزامەندی دراوە لەسەر یەکەی شیکەی پاڵاوتن بە گوژمەی 280,000 دۆلار ئەوش بە هەمان شێوە لەم ئایندەیەکی زۆر نزیکە ئەچێ دەبارێ جێبەجێکردنەوە. بەڕێوەبەری ئاوی دەوروبەری سلێمانی ئاماژە بە گرنگی پرۆژەکە دەکات کە لەسەر بڕیاری جێگری سەرۆکی حکوومەت بۆ خزمەتی چەمچەماڵ جێبەجێکراوە. ئەم پرۆژێ توانای دابینکردنی 5000 مەتر سێجە هەیە لە ڕۆژێکدا کە بتوانین لە پرۆژەکانی شەیتانەوانێ بە هاتەی زەخ بینێنین بۆ چەمچەماڵ و شۆڕش. بەڕاستی ئەو بڕاوەی کە پێشووتر ئەگاتە ئەم سنوورا لە هێڵێکی ئاوی بەڕێوەبەری ئاوی سلێمانی وەرمانگرتووە بە سوپاسەوە تام وەختە هاوکاریان کردوین و سلێمانیش خۆی کێشەی ئاوی زۆر هەیە لەبەرەوە ناتوانێت بڕی ئاوی پێویست دابین کا بۆ چەمچەماڵ و شۆڕش. بۆ ئێمە بیرمان لە دانانی ئەم پرۆژەیە کردەوانەیە. بەڕاستی سرەی پێدانی ئاوی زۆر کەمەکاتەوە لە ناحیەی شۆڕش و چەمچەماڵ بە زۆرێک ئەگە ماڵێک دە ڕۆژ دارێک ئاوی وەرگرت بێ ئێستا گاتە 7 ڕۆژ بۆ 6 ڕۆژ دارێک. وەک لە مەراسیمی کردنەوەی قۆناغی یەکەمی پرۆژەکەدا ڕاگەیەندرا لە ئایندەیەکی نزیکدا قۆناغی دووەمی پرۆژەی پاڵاوتنی ئاوی چەمچەماڵ دەچێتە بواری جێبەجێکردنەوە و بە ئەوش گرفتی کەماوی لە خەزای چەمچەماڵ و ناحیەی شۆڕش چارەسەر دەبێت. عومەر غەریب، کورسا نیوز، چەمچەماڵ.